چند سودێک لە سوودەکانی سڵاوەتدان لەسەر پێغەمبەر صلی الله عليه وسلم، یەکەم جێبەجێکردنی فەرمانی خودایە، دووەم دەستکەوتنی دەسڵاواتە لەلایەن خوای گەورە، سێیەم بەهۆی سڵاواتەوە بەندە دەب لە بەرز دەبێتەوە، چوارەم بەهۆی سڵاواتەوە دەچاکت بۆ دەنووسرێت، پێنجەم بەهۆی سڵاواتەوە دەخراپە و تاوانت دەسڕێتەوە، ششەم سڵاواتدان هۆکارێکە بۆ گیرابوونی دوعا، حەوتەم هۆکارێکە بۆ بەرکەوتنی شەفاعەتی پێغەمبەر صلی الله عليه وسلم، هەشتەم نزیکبوونەوەی بەندێ لە پێغەمبەر صلی الله عليه وسلم لە ڕۆژی دوایی، نۆیەم هۆکارێکە بۆ ڕاپەڕاندن و دەستەبەرکردنی پێویستیەکان، دەیەم هۆکارێکە بۆ پاکێتی و چاکێتی کۆڕ و مەجلیس، یانزەیەم هۆکاری تەواوی قسە و لێدوانە لە وتار و جگە لەویشدا، دوانزەیەم هۆکاری نور و ڕۆشنایی بەندێ لەسەر پردی سیراط. ئەم ڤیدیۆ شێر بکە هەر کەسێک بەهۆی تۆ سڵاوات لێ بدات، خێرەکەی بۆ تۆش.